طبعا لسورة المدثير آية جمارة بين شخواء قولوا ببيغمبر ببي غنبرة فرمي صلى الله عليه وسلم هو الرجزة فهجور بفعل أمر أفرمي دز لغناو تاوان هل بقره كوتش فكا لقناه تاوان وإجرتك يعني في صلى الله عليه وسلم خرابة بو حاشا وبيعه تاكا أما بيعمك وخطابك وإيما يا يعني إيما يبشون كوتي بياو تاكا بساركي جناب زور جوان ولجي آيتي 4 1945 ساڵ تێپەڕیوە ئێسەم منوتۆو موسڵمانان چۆن بەشداری ئەم کۆچە بین، ماوەوسی بەڕێزم. پێغەمەرسڵاو عللی وس لەمە فەرمێ ئەل المسلیم و منسەلی مەلمووسلیمون نە میلیسانانی وەیەدیهی، ئەفەرمێ موسڵمانی تەواو و سااق و سەلاەت ئەوەیە موسڵمانانی خشکوریایی باخزمیشی نەبن، سەلاەت بن لە دەست و زمانی. ولمههااجیر و من هەج ڕەمانە هەڵلاا ئەن و ئەیمههااجیر و کۆچکەچە، ئسێمە کو کۆچیەمەکوا ئەی چۆن بەشدارن لەگەڵ پێغمبەر و هاڵانە ڕزای خخوایان لێبێ ئەفەرمێ ئەوەیە دەست لە گونااواوان هەڵببدین یا ئەویخوای گەورە هەرامی کردووە من و تۆ هیجرت بکەین لەگەڵ پێغەمە سلاوە سەلم چۆن بیکەین ئەبێت لە زوول مەوبچین بۆ عدل هاشا لەە ڕی بە ڕێست و بینەر و بیسەری ئەم بەرنامە جوانە لە درۆ کۆچکەنگ بۆ ڕاستی ماڵسەی گەیان، لە حرام و بۆ حەڵاات لە شرکەوە بۆتەوحید لە نیفاقەوە بۆ یەقین لە درۆ بۆ ڕاستی کاڵ و کچ و سارد وسرڕی عیباتەکان و بۆ گرم و گوڕی ئەمە هیچەتی منوتێ ماڵسی بە ڕێزم جوانە.